درکمان بەوە کرد کە ئەو ئیرادە و بەرخۆدانەی کە لەوێدا بەدی دەکرێ نەک تەنها لە عەفرینە بەڵکو هەر لەو سنوورەی کە داخڵی ڕۆژئاوا ئەبی هەموویان بە ئیرادە و بە توانایەکی زۆر زۆر بەهێزەوە ڕووبەڕووی ئەو هەموو هێرشە ئەبنەوانەیە کە ئەکرێتە سەریان. لە ڕۆژ لە دوای ئەوەی کە داخڵی عەفرین بووین ئێمە بە دڵتەنگی داخڵی عەفرین بووین، ئێمە ئەو ورەی ئەوانمان نەبوو. ڕاست لە ڕاستیدا ئێمە کە داخڵی ئەوێ بووین ئێمە ورەمان لەوان وەرگرت کە پێکەنینی دایکانی شەهیدمان نەبینی، هەلهەلەی دایکانی شەهیدمان نەبینی کاتێک کە ڕۆڵەکانی خۆیان ئەناشت لە سەر لە مەزاری شەهیداندا. کاتێک سەردانی نەخۆشخانەکانمان نەکرد ئێمە ورە ڕووخاو بووین کە برینارەکانمان نەبینی، کە ئەو ژنانە ئەو کچانەمان نەبینی کە گوللە لە جەستەیان دابوو، نەشتەرگەری کرابوون، تازە بەنجبەری دابوون، ئەوان بە ورەیەک و بە مۆڕاڵێکی زۆر بەرزەوە پێشوازییان لە ئێمە کرد. ئەوەی کە ئەوان، ئەو ئیرادەی کە ئەوان هەیانە بێوێنەیە، لە هەمان کاتدا ئەو هەموو هێرشە و ئەو هەموو پێشێلکاری بەرامبەر بە مرۆڤایەتی ئەکرێ لە عەفرینە لەویشدا بێوێنەیە. لە ئاستیشیدا جیهان بێدەنگە، گوێی داخستووە، چاوی داخستووە. ئەوەی ئەرکی ئێمەیە لە باشوور بێ یا لە ڕۆژهەڵات یاخود لە هەر پارچەیەکی تری کوردستان کە هەوڵ بدەین فشار دروست بکەین دنیا بەخەبەر بێنین. چونکا لەوێدا بەڕاستی ئێمە نەیشارینەوە لێتان کۆمەڵکوژی ئەکرێ. هەر ئێمە ئەمڕۆ کە لەوێ دەرچووین قەسفێکی زۆر لە عەفرین لە ناو سەنتەری شاری عەفریندا هەیە. لە شەهیدێکی زۆر هەیە، برینار هەیە، بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە ئەوەتان پێ ڕاگەیەنین کە ئیرادەی ئەوان زۆر بەهێزە، کە بڕیاریان داوە یەکە بە یەکەیان لە گەورەیانەوە تا بچووکیان بڕیاریان داوە تا دوا هەناسە، تا دڵۆپی دوا دڵۆپی خوێن لەوێدا بجەنگن، بەرگری لە عەفرین بکەن. لەبەرئەوی پێیان وایە کە عەفرین بکەوێ هەموو کوردستان ئەکەوێ. هاوکێشەی سیاسی لە ناوچەکەدا ئەگۆڕێ. ئەم کۆمیتەیە کە لە سلێمانی دروست بووە، لە باشووری کوردستان دروست بووە، بە هەماهەنگی هەموو لایەکە، هەموو نوێنەری زۆرینەی ڕێکخراوەکان، چەند لایەنێکی سیاسی تیایە، لە خەڵکی ژنانی باشووری تیایە، ژنانی ڕۆژهەڵاتی تیایە، باکووری تیایە، لەوێ لە ڕۆژئاوا لەگەڵمانا بوون. لێرە لایەنە سیاسیەکان ئەوانەی کە هەبێ بە تایبەتی ئەوەی کە هاوکاری ئێمەی کردبێ لە سەرەتاوە خاتوو شاناز برایم ئەحمەد بووە و تا ئێستەش پاڵپشتمانە بە پەیامەکانیان. ئێمە ئەمانەوێ ئەم کۆمیتەیە بەردەوام بێ. بانگەواز دەکەین هاوکاریمان بکەن. پێویستیان بە شیری مناڵە، پێویستیان بە هاوکارییە.